لای خواتان لبید روژوانانی عزیز لبربانگی کتری شایسته به دیدار تندگینده امزاریان سردانی مزگوتی حاجی حسن عمر من کردوا زور برایس پیشنوش و تارخوینی مزگوت دکتر یعقوب حسین و تاریک من پیشکش دکر دواتر سبارت بمانگی پیروز رمضان مسلمانان و روژوانان ددوینی بینر ما بسم الله الرحمن الرحيم لبدايته كان مع انجر رمضان ايته قراني من تفسير ذكرت شهر رمضان الذي انزل فيه القران هدى للناس وبينات من الهدى والفرقان امر شانضي رمضان زوربي زوري او ما لبير كركاتك ام ايات قران تفسير ذكر شهر رمضان الذي انزل فيه القران لبير ما كركاتك الله سبحانه وتعالى دفرمت يا ايها الذين امنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون لحفتي كم بداية مانج رمضان مزقوت كان لتراويح ولنويجي بياني قرم وقريتش زور زوري بيو دياربو بلام لدواي أو حفتة دا سبر سبر مزقوت كان بي أميت أبن مزقوت كان تشول أبن مزقوت كان شكاية مالي أكن لروشي قيامتا كاتك أواني عباد رمضان عبادتي مانج رمضان دا كان نك عبادتي الله سبحانه وتعالى بكن عزيزان وخوش بستانم حس أكم ببيرتان بهن مو مجديج بيغمبري خوامان عليه الصلاة والسلام كذا فرميتن خواي تبارك وتعالى لهم الشواني مانجا رمضان بمليون هاكز لأمتي بيغمبري خوا خوش أبي عليه الصلاة والسلام أبي تندين كز لإيمة هبي لنيو ملتي كر هبي لنيو هريمي كردستان ده هبي كخواي تبارك وتعالى قلمي عفوي خوي بسر قناه تاوانا كاني أمتي بيغمبري خوا عليه الصلاة والسلام هنا بيو ولهمو گناه و تاوانا کانی خوش بوبید عزیزانو خوشویستانم بهمو پیورکانه و بهمو یقینه و علیم والله او رمضانی که تیدین بهشترین رمضانه خوشترین رمضانه خوشبختی بو او کسی که لو مانگه دا ختمی چی قرآنی کردوه دو ختمی قرآنی کردوه سی ختمی قرآنی کردوه الله سبحانه و تعالی لخو رازی کردوه چند خوشه انسان مروفکان همیشه الله سبحانه و تعالی لیاد به لبیر مکن پیغمبر من علیه الصلاة والسلام روجه چان بسر من بر اکوید سی جاران افرمه آمین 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 صحابه کردسته تولنا و تاریهینی علی علی من امنت یا رسول الله علیه الصلاة والسلام ای پیغمبر اخوا لسرسش تک آمین تکرسی زاران فرمود آمین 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 لهر جارک دا بسر پایکان من برکو تبی قد ند فرمو آمین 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 بلام لبرسی او زار فرمود آمین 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 پیغمبر اخوا فرموی علیه الصلاة والسلام والله هر استا جبریل ها تلام فرموی ای محمد هر کسیک بمانج رمضان نگات لوتی بارزا بچید اگر عبادتی چی توک ما انجام نداو خوای تبارک و تعالی لخوی رازی نکا بل آمین و تم آمین لروایتی چی تر افرمیتن ای محمد علیه الصلاة والسلام بچید آگری جهنم و کسیک بپی پیوست عبادتی مانج رمضان نکا بل آمین ای محمد و تم آمین عزیزانم کواتا یچی لو آمینانه انسان مروایتی گورترین مخلوق که پیغمبری خواه علیه الصلاة والسلام فرموی آمین لدوای جبریل و فرموی آمین لرگای وحی الله سبحانه و تعالی و او کسی که و عبادتی چی تواوی نکردیا لمانج رمضان دک او کسانی لمانج رمضان بروجونابن
خواردنگاکان دەکەنەوە خەریکنوە لە برسان دەمرن ئەو پەڕی بێشەرمی دەنوێنن لە بەرامبەر بە مانگی ڕەمەزان جگەرە دەچێشن ئەو دەخۆنەوە لە بەرامبەر خەڵکی دەک خەجاڵەتی دنیا و قیامەت بن ئەگەر تەوبەی جددی لەسەر نەکەن و ئەگەر بێت و عیبادەتێکی تۆکمە و ڕاست دروست لە بەرامبەر ئەڵڵاه سوبحانەه و تەعالی نەکەن لۆیە ئازیزانم دەبێ ئاگداری ئەو خاڵە زۆر گرنگە بین ئەو ڕوو کۆمەڵە کەسانێک پەیدا بوون کۆمەڵە کەسانێک لە ڕێگای ئایەتە قورئانیەکان دروست بوونە یەقرەون القورئان لا یوجاوز تەراقیەهم کە پێغەمبەری خوا عەلەیهی سەلاة و سەلام بارەیانە فەرمێ کۆمەڵە کەسانێک لە کۆتایی ئومەتەکەم دروست ئەبن قورئان دەخوێنن بەڵام لە گەرویان ناچێتە خوارەوە کۆمەڵە کەسانێکن لە ناو مانگی ڕەمەزان لە مەسائیلی بابەتی خەیتی ئەبیەض و خەیتی ئەسوەد شوبوهات ئەخەنە نێو دڵی خەڵکیەوە تەسەور کە خوای گەورە لە قورئانە ئەفەرمێ من الخەیط الأبیض یەکەم من الخەیط الأبیض لەبەرچی أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم ستذكرونهن ولكن لا تواعدوهن أجر سننجين أم آت قرآنيا أم آت قرآنيا باس خيط أبيض خيط أسود أكاد زورك سيب هيداب وألي كاكا جيان ملايكان بغلط داروشتينا دەبی دنیا تەواوە گرووناک بێ ئینسان خواردن و خواردنەوە دەخوا ئەو جەواز دە خواردن و خواردنەوە دەهێنێ یانی لە دوای نیو سعات لە بانجی بەیانی سعاتێک دوای بانجی بەیانی کە دنیا ڕووناک دەبێ ئەو جەهر دەستن بە خۆیان تەفسیری خەیتی ئەبیەض و خەیتی ئەسوەد ئەکەن و لە پێش بانجی مەغریبیش هەڵدەستن فتار دەکەنەوە ئەڵێن ئەو تەوقیتی کەوا هەیە هەڵێ چێ وا دەڵێن کۆمەڵە کەسانێکەوە شبوهات دروست ئەکەن لە نێو مسلمانان و ئومەتی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو و سەلام دەجوێ لە پێغەمبەری خوا بگرن عەلەیهی سەڵاتو و سەلام فەرمووی شەوێکیان خەوتم لە خەودا دوو نەفەر منیان هەڵگرت و پیلی منیان گرت و بەرەو لای تیایەک ئەمنیان برد بینیم لەناو ئەو تیایەدا سبحان الله کەسانێک عەزاب دەدرێن سزا ئەدرێن بە تونترین شێواز تونترین عەزابیان دێت یەکێ لەوانە پێغەمبەرە فەرمی عەلەیهی سەڵاتو و سەلام بینیم کەوا لێوەکانیان لێرە هەتا وەکو ئێرە هەر هەموویان قاش قاش کرابوو و لێرەش هەتا ئێرە بە هەمان شێوە قاش قاش کرابوو هەموو خوێنی لێ ئەچۆڕا وتم ئەوانە چێن وتیان ئەی محەممەد عەلەیهی سەڵاتو و سەلام ئەوانە بەشێکن لە ئومەتەکانی توو کەوا دەیانەوێتن لە نێو ئومەتەکەی تودا دەیانەوێ شبهات بخەنە ناو دینەکەتەوە بەهۆی ئەوەی هێشتا بانگی مەغریبی نەداوە ئەوان هەڵدەستن ڕۆژەکانی خۆیان دەشچێنن جا ئازیزان و خۆشەویستانم زۆر زەرورە ئێمە ئاگامان لە کۆتاییەکانی مانگی ڕەمەزان بێ بەتایبەتی ئەوە نزیک دەبینەوە لە شەوانی قەدر نزیکەی چواردە ڕۆژ ماوە مانگی ڕەمەزان بە هەوڵ بدەین لە خلالی ئەو چواردە ڕۆژە الله سبحانه وتعالى لخمان راضي بكين هميشه لمان جي رمضان ولد شوكي اخيري دا بلين اللهم انك عفو تحب العفو فاعف عنا الله سبحانه وتعالى عبادتي هم ولاك من قبول بكات وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه وسلم والسلام عليكم ورحمه الله وبركاته ذكرت بيان بلين لمان جي رمضان تسهستيكت هي الله يسبحك ان شاء الله هم وازوكاني خواجه وزيكين همیش خرچی هزار من بیاید تو که نیتی و کاری بکن پشت بخو ایم خرچی بدن انشالله باشه من که رمضان تا چند زی دل خوشی تو و اک مسلمانه حتا سر اسکان دل خوشی پیزوش الحمدلله و شکر بابز چیش تگو آده ده که آن ده دل خوش مانه ترسی خواه و روژی دوائی ترسی خواه و روژی دوائی اندالا انشالله باشه با کورتی پیام یک بگینه با مسلمانانی جیهان با تایبت باولین مسلمانانی کردستان الله پیام و انسان لە ژیاندا هەڵە نەکاتن ڕێگای خواون نەکا لەگەڵ خوا بگونجێ ئەو شتانێکی خوا پێخۆشە بیکاتن چونکە هیچ شتێک نییە لە بە زیاتر پەلچێ بۆ دەڕۆژێ هەموو ڕۆژێک سەردانی مزگەوت دەکەیت لە مزگەوت تۆ چی فێر بووی لە نوێژ قورئان خوێندن عیبادەت تەعاتی خوای هەموو شتێک زۆر شتی لێ فێر دەبێت دین و شتی دەخوێنی بەڵێ پۆلی چەندی حەو باش چ کاتێک لە پارشیوان هەڵدەستی یعنی بۆ من چ کاتێکیش بۆ قوتابخانە هەڵدەستی بەیانیە ئەگە بەیانیان بم کاژمێر حەفەر دوو پارشیوان سەعات چەند هەڵدەستی یەکونی و دوو یەکونی و دوو هەڵدەستی چ خواردنێکی پارشیوان لایت زۆر خۆشە لە
هيكو ماسو تساعد من تاسب ينيم لسر موبايل قرآن التخوين حولو داو لو مانقا قرآن ختم كي؟ بدلنا يو بيجمان تونشون مانجمان جي قرآن براستي إما عبد يخواي قورا أقلون مانقا هولو قرآن ختم بكين نازم توقتك يعني هولو كوشخمان بدهين براستي بالله الحمد لله ای حال زور جدان براستی باید تو ارم تا زاتر حال ختم زاتر بکنم براستی چه اما که من چه قرآن براستی من بینیم لسر موبایل دخوانید تا چند آسان کاری کرده ولی رجی تکنولوژیا خلق زاتر یعنی آسان با که قرآن ختم کرد و چی تیبو یعنی که از زور آسان با تو دت من لرجی موبایل کتو قرآن ختم کرد براستی اوش لفظ دخواه جوریه که و تکنولوژی است آپش کتوب و كوام قرآني بيروس بالتفسير بمعنى بتسن شواز تسن قارئ كوادان درا براستي زور زو سهل بوا أوري خوش كرا سهل كرا لبوا مكة مثلا بابن جنزة شو وكومن يعني كسرشكا مجهولة بروجانة تاني بخوي تسن دقيق بكوجي بيأوي كده سوين شبي تونس قرآن بي الله سما بالي بخوني قرآن بيروس بو أوي كوا بردوان بيتن دهنا بريتن براستي اشتاج زور زو تاكا موبايل آسان كاري زوري كده بو إما که بتوانین که وضعیت پرب دیم با کار روزانه خمام با تعبد لگ قرآنی پیروز که و آشنامی روزانه به اوید دابرین. و کو گنزک تکرار پیام بلاید مروی روزانه دبیت صند بات. اللهی یکم جار دبی رفتاری جواز بی دبی چکه خمان زانی که منج رمضان منج خیر و برکتی تدا و دیگر روزو کرتنش هم نابی یعنی قصی خراب با بران برا کمان برین چکه وش یعنی بلا خویل از است زور بوا. استاد که دنبینی گنجیم پیاو هیا استاد استیم بازار هر یکو جنب کسیگ دادن. یعنی آشنایش یعنی براسی زور و بالام انشالله مانگا کم دبتو. خویت کردی یعنی کسب. واللهی براس تی وی او تقریبا ایدو سالا ای خلیس کلی نم. چه باشه؟ باشه علوم کیمیا. علوم کیمیا. از آنکی صلاح دی. زر باشه. لسردمی تو دل مانگی رمضان. لسردمی کالج در لمانگ رمضان چون پیشوازی تند که لمانگ رمضان لکالج. واللهی به نسبت خم و کخسید کم که مانگ رمضان داده او بیزگه تو بایی که خود لخواردنو لخواردنو ایده گریت و متعبت لزروفی استرش که لکلی کن یعنی براستی هم کتکن و هم کرکن یعنی دبی یعنی بتاوج که اتو تم شاید مانج رمضان که تو کمانج رمضان هندیک تایبد مندیه که لونا نازل بونی قرآن ایلو مانگ پیروزا و شیطان کند اتیاید که کوتو ازنزیر دکرین و داخلشترین درگاه کانی جهنم و کرد نمی درگاه کانی بهشت و اللهی هندشی هبو یعنی بله یعنی صبح پیشواسی هندک لمانگ رمضان لکالش بله هندشیان هبو یعنی براسی بو پری ازوش خروشی و بو پری اگرمی و اپیشوازیان لماج رمضان دکر بلام هندی چان و بتایی بتر یعنی کسکان یعنی الو مانگی یعنی اتو یعنی والله ایش شرم با اتو یعنی لبران برخواهی گوری و لبران بر او مانگی پیروزی برین کابو یا یان پانتور یا یان شتی تنکر یا یان شتی تسکا اوشتان هبو یان کورکان برین ای هندی چان يعني زغارة يعني أوجستانا يعني براستي أوجستانا باشا بيان بلي بكورتي تسي تيبو غنزاني كردستان لماغي رمضان توكو غنزك مالي والله أمن هموزاري ودرم دريم مانجي رمضان اي فرصتة لبو المسلمانان تسك أتو لو صالي برين كقنع دكي كتاوان دكي كبلين هندك شتيك أتو ديكي بيتواني أمري خويا الو مانگی اتو پیوسته حلوسته یک بکی رابوستی آیا امن لو یازه مانگی آیا اتیم کردو آیا او حلانه کدی کم او توانه کدی کم آیا امن دبی حلوسته یک بکم ای رابوستم و پیدا سونی و چی خوم کم هم رازعی چی خوم کم و با کسانی دور بری جوریم که او مانگا پر لخیر و برکت پر ل رحمتی خواهی گورا برا للی خوشبونی خواهی گورا پیان بله چون بگرین اولای خدای گورا و تایبد لماگ رمضان لو ماگ پیروزا خوی منج رمضان سروشتشی تایبتی برکتی خواهی گورا لمنج رمضان زیادتر
بدی دکره وقت لما کانیتر بوی پیوسته لسرتاشی مسلمان که او مانگا وکو حالک بو قسط و بو اویکه بتوانه زیاتر بگره تو بولای خوا و او مانگا ببیت ویسکی بویکه بخوی دابسیت و بتوانه لو مانگا دا زیاتر سود ببینی لو نفحات روحی و ایمانیانه که لو مانگا دا داده بزیتن بتایبت لروی اویکه نویجکان و ذکر و یادی خوای گوره و هر وها بخشین لپینای خوای گوره امرو که دبینین که وضعی عبوری خلق لتصدایه پیوسته خلق اوی که خوا پیدا و بتوانه لو مانگه دا که دلی نرم دبه با اوی یاد و ذکری خوای گوره بتوانه هاو کاری هجار و فقیر و اوانه بکاته سهسته که تیواده گینه کتا یکان رمزان حزده که کشته که چند بید دوری بیده و لو سری بی دوری و راستی دا هسته که یک زهر خوش که او هسته پیم وایا به هیچ شو یک نتوانی وصفی بکی چو اگر وصفت کرد اول او که در دستیت او هسته که تو بود دروز دبه یعن بلین او خوشی که تو لدل دا دروز دبه او حیاتان طیبه یک خواهی گوره لقرآن باسی کردیه فلنحینه حیاتان طیبه واتا بمعنی اوی که تو لیست هادا که نزیکی لخواهی گوره تیج لهموش تکانی دبینی او به معنای طیبه و اتا به معنای که تو اوشتانی که دبینی تیجی لیوردگی اوشتانی که دی خوی تیجی لیوردگی به هوی چی او به هوی او روحانتی که به هوی او ذکر یادی خواهی که تو لرمزان دا یعنی لغیر رمزان اجدا لکاتی امر یعنی لهر کاتی اگدا بلام لرمزان دا زیاتر خواهی گوره توفیقی بندکانی دا با اوی زیاتر بی پرستن با اوی زیاتر لوی نزیک بینو تو ایما تا تن لخواه نزیک بینو زیاتر هز با تام و چیجی دنیاش دکن نک هر تام و چیجی عبادت بلکو تام و چیجی دنیاش هر لخواه لوی دا بین تو کت زیاتر تو لخواه نزیک بینو کام عبادت دیگه لروج لایت و زور تایبت و زورش انجامی داده والله خوی منج رمضان منج قرآنه من لم منگ دا زیاتر با قرآن خریفم و پیم وای زور مسلمانان اجلو مانگه دا زیاتر حزیان بخوینده نوی قرآنه چون که قرآن اما خوینده نوی قرآن بشتیه که بسوق دانه نیه خوینده نوی قرآن واتا تو حبلک که سری چی لأسمانه و لای خواهی گوره سری کشی لدستی توه بویا زور گرنگه تو گرنجی بده با خوینده نوی قرآن بطایبت که قرآن لو مانگه دا بزیه که خواده فرمه شهر رمضان الذي انزل فيه القرآن مادام که اما انگه قرآن تیدا دا بزیبه بیویست انسانی مسلمان انسانی باوردار زیاتر لرمزان دا خوی با قرآن خریکه با خوی نوی قرآن مروف روشوان دا بیت سون بیت بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله طبعا خواهی توار تعالی که روژی فرز کرد و عزبی کرسا مسلمانان یک اهل فکی او یک لعلکم تتقون مسئله تقوی طبعا تقویش او انسان که کبه روجی دبی اثوار روجی لسر دیار بی برانبر مسلمان بتایبتی دبی نرمونیان بی دبی او گوران کاریانه کله روجی ک انسان مسلمان بر روجی دبی لزستی در رات دیار بس لخوای به زیاد الحمدلله کومل گا کما لو بواری زور باشه یعنی زور زارن ملګر برا پولیس کان قسمه کری لګر برا ډاکټر کان قسمه کری دی تصور کنه تا لګر هندګ اوانی مسیحیه کان قسمه کری او مانګی چون ایو دیبینن يعني سبحان الله كاريغري للسر خلشي هو سر كرد مسلمان يعني خومن يعني برا شرطا قندرن قزي كان زور زور كم دمنو برا دكتورا قندرن خوشا كان زور كم دمنو يعني ديار الحمد لله خلقك هم لان عبادتك هم لان رجوكي زي بذكر وي خوي تبارك الله وبركات شي بسر دبران دي سيتي ابو مسلمان يعني تنيا لما جرى رمضان تاعت عبادتك والله ما هرون دائم بيدلين او قصي كزور مشهورة طبعا خواي رمضان بيز رمضان شهر خواي وفاج رمضان شهر خواي بلام خلق كرو لبج لدين دكا لبروي نازاني اگر بيو بزاني تل اسلام دا هيا وراناكم كزواز لو ديني بيني چوكا في عمر عليه الصلاة والسلام هيدز دينك ويدز عينك هيدز يعني او پیغمراني كاتين وكو امتي او پیغمري صلى الله عليه وسلم ازروب هداشيان زور دبوا بونو من کامره کدی د بینی سبحان الله مانجه رمضان مزګو تم خروارق د بنو خاصه ل ترایح کان مزګو تکان مکو روز جمعه ای لید خلق با تصور دکا او عبادت تنها له رمضان او تا ازر پاده شکر کولای خوځي ولهم امن څن ملاحظه چې بسيط
باسەکەین لەوە ئیشاڵە بزانین ئەزر و پاداش نەک لە ڕەمەزان لە پاژ ڕەمەزان لە پێش ڕەمەزانە خەڵک لێی بێ ئاگان. پێغەمبەر دەفەرمی صلی الله عليه وسلم من تەوەضەع دەفەرمی هەر کەسە وەکو من کە دەزونێژی شوشت چۆ مزگەوتێ یعنی لە ماڵ شوشتی فی بەیتی ئەگەر لە ماڵی دەزونێژی شوشت و بچێ مزگەوتی پێغەمبەر دەفەرمی صلی الله عليه وسلم لەو کەسانەمە کەواب تەنها لە مانجی ڕەمەزان دێنە مزگەوتی ئەو ئەجر و پاداشان لە دەستە خۆتان نەدەن. پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەلاة و سەلام ئەجر و پاداشی وەکو کەسێکە کەوا حەج و عەمرەکی تەواوی کردبی یعنی ئەتوو تەسەورکە کە لە ماڵی دەردەچی زەنگ چە ئەجر و پاداشێکە. تەبعاً بە هەر هەنگاوە چش کە دەینی ئەوە پێغەمبەر دەفەرمی صلی الله عليه وسلم خوا گوناهێکت لە سەرشەکە چاکەکت بۆ دەنووسی پلە و پایچیت بەرز دەکاتەوە کە دێ مزگەوتیش هەر چەندی خەڵکیش لێرکوانە بی تەبعاً ئەجر و پاداشی کە جەماعەت کە زۆر بیلۆ کە هەمووان دێتەوە بەبێ ئەوەی لە هیچ لەوان نەقز بکا بێزگەلەوەی کەوا 27 ئەجر و پاداشی نێژەکەشی بۆ دەنووسری تەبعاً هەموو لە چییە؟ هەمووی لەوەی کەوا ئینسان دەبی هەردەم ئەو ئەجر و پاداشانە لە دەستە خۆی نەدەچکە عومر زۆر زۆر کمە ئەوی ئەمە تەسەوری دەکەین. پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەلاة و سەلام ئەعمار ئومەتی ما بەینا 60 و 70 دەفەرمی عمری ئومەتەکەی من لە مابەینی 60 و 70 زۆر بە کمی ئەوەی دەبڕن کەوا بەتا لە ژیاندا مابین بە ئێمە هەر لە ڕەمەزان عیبادەت نەکەین با لە غەیری ڕەمەزانش عیبادەت بکەین. چۆن بگەڕێنەوە لای خودای گەورە بە تایبەت لە مانگی ڕەمەزان؟ خوای گەورە لە قورئان دەفەرمی قل یا عیبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جميعا. بەعاد دەفەرمی لە یوزمە بن لە ڕەحمەتی خوای گەورە. خوای گەورە هەمووتان خۆش دەبی. جا خوای گەورە چی دانایە؟ هەر ساڵە کە 12 مانگە، مانگە چی دانایە؟ وەکو ڕیفرێشەک، وەکو نوێبوونەوە لە بۆ ئینسان هەم لە ڕووە دنیایەکێ هەم لە ڕووە قیامەتێکی. لە ڕووە دنیایەکێ ئەگەر لەلایەن سەحیە بوون کە مەشای دەکەی ئەو بڕۆژبوونە وەکو خەلیجیش کیمیا قسە دەگە دەکەم یەک لە سوودەکانی ئەوەیە بۆ نمونە ئەو خانە سەرەتانیانەی کە ناو قەلماندا هەیە هەموو یەکو ژیی چینامیەتی بۆ بگرە بە چەندان بەدەیانی بە سەدان سوید کەشی هەیە کە لە ماڵەکەوەی ناتانی بۆ نەبیرین لەلایەنە قیامەتی کەشیەوە یەک لە وشتانە بوون لەخوای گەورە دەرگەکانی جەهەنم قەپات دەکات دەرگەکانی بەهەشت دەکاتەوە ئەوەی کە لە بابرین جیهانی بەرزەخ ئێستاکە سزایەکانی لەسەر بوون لە کەم دەکرێتەوە یعنی لەو کاتەیدا یەک لە پیرۆستترین کاتەکان بەتایبەت کە لەلێت قەدری تێدا خوای گەورە قورئانی نازل کردی پەیامەکەی خۆی کەلام و وتەکەی خۆی لەو ڕسالەکەی خۆی لەو مانگەی نازکی لە کاواتە شتێکی زۆر زۆر گەورەیە جگەلەوەی ئەو هەموو عیبادەتی ڕۆژانە و شەوانە دەکرێت هەم بە تەراویح و بە شەو نوێژ و هەم بە نوێژە فەرزانە. وەڵاهی بە بەخشین ماڵ کەم ناکە بەڵکو ئینسان ماڵی زیاد دەکاوە بێزگەلەوەی دڵ و دەرونیشی خۆش دەبیتن لە بۆ هیوادارم هەموو هەبووێک هەوڵ بداتن کەوا شتێک ببەخشی لەو مانگەدا و پاداشتی ئەو مانگەی ڕوونواشلەیە کە جیاوازە و هیچ وەکەشی هەندە زۆر نییە کە ئینسان بەڕاستی دەستپەی وها قەپات بکاتن. چه هەستەکەی تەیە کە ڕۆژانە نیسک بۆ خەڵک دێن و خواردنیان بۆ دێن و یارمەتیان دەدەێت؟ ئینسان هەست بە ئاسوودەی دەکات لە کاتی بەخشین و ئینشاءەڵڵا خودای گەورە ئاسوودەی مان پێ بەخشێتن لە کاتی بەخشینەکان و هەر ئەمن نیمە جەماعەت زۆر نێرکانە دەبەخشن. بینەرانەی شایستە بەم شێوەیە هاتینە کۆتایی بەربانگی شایستە تا بەربانگێکی تر بەخواتان دەستفێرم و خواتان لە یاد بێت.